بايساكا محموية حماميني دكافة بيتيرة لقل كاك محموي علي ما مفرج او دو بياو برزة بيانيرة برزان بيش بركيكا هديشي لسلا باشا والا عيبيني بايسا دست بيبقين زانين جنابيان هر دوكان كاك محمون با ام دونا او بلي امش دونا او بلي ناوەکانی سنووری چرۆزانە نابێت هەر بچن لە دەرەوەی چرۆزانە چاو کڵۆپانی ئاڵە درێژ بەنە سیری حەوتاشان بێژوەسەر بێلەگە ملەی سواردەڕێگان کەرتۆپیک ئەنجیرەکە چاڵەپان خلە خەنجەر بێلەگە حەوتاشان بەنە سیری دووبارەیە حەوتاشان بەنە سیری تۆڕەق دەگرێ زەلەسوتۆڕاق دەگرێ زەلە سوورە دنگوی کانە قوریە حوتاشان کانە قوریە حوتاشان کارێزی ئەحمە و بەک تەلەسکەکەی ڕەشە و کەریم دۆڵوتەر و گردە گوڵاڵە شانە سوورک مارە گیرە بێژم کڵۆپان هەنجیرەکەڵۆپان وترا هەنجیرەکە یاڵە درێژ یاڵە درێژ یاولاین دوویاڵە درێژمانەیە حیسابە دوویاڵە درێژمانەیە داری گوند ئایا دوویاڵە درێژمانەیە ئەیەمەگەبیژی بێژ بۆ سەر گردەگرێ دووبارەیەێژێ ش گەرەما بێژیتانی گوڵباخ کانی گوڵباخ کانە قوڕینە دووبارێ تەواو شوێن نەماوا شوێن نەمایتێ کۆمانەخوا دارە گورگێ قوربان بە سەراتی ما بۆجێ بەڵام بە سەراتیش نێخەیاڵ بە سەراتی بەخوایم بەخوایش نێخەیاڵ بە قەتیما ئەڵێن کاتی خۆی تۆ گۆرانی بێژ بوو بەخوا گۆرانی بێژ نەبووم گۆرانی بێژ وای ئەمود بۆچی ئەڵێن تۆ زۆر نوتە و جێڕاوەت و بەلامی خۆیش نەگەڕاوە سەکەن زەنا بۆ قوربان بە سەراتێک بە سەراتێکی خۆشی ڕابردوو زۆرە بەڵامشی لەم کاتە هیچ نییە بەخوا زۆر سپاس قوربان جا دەسا خۆش